پروگراما تایبەتەکەین بە بەخشین و دیاری گەورە گەورە. زۆرترین بڕەپارە دەمبیۆنە ژمارە ژمارە لە سەری ڕێکەون و ئەیکەینەوە سێبکەینەوە. من حەزەکەم بیرێکی لێ بکەنەوە. تۆ قەلەقی شمانەکە زانم ژمارە حەوت کاک سەرکۆژەڵێ سێ کاک سەفینیش هەستێکی وای هەیە فەرمون با ژمارە سێ بکرێتەوە. پیرۆزە پیرۆزە تەواو دەملیۆنەکە ئەو بەشدار بووانەی کە ناویان دەرچووە بۆ ئەوەی خەڵاتەکانی پرۆگرامی ئەمشەو بەدەست بێنم تۆ هەژمارەکەت هەیە ئەبێ بەکارت هێنابێ لە شوێنێک سیستمەکە ئەو کەسانە هەڵەبژێرێ تا ژمارە شەشمی سێ سەد پەنجا هەزار کەڕەتی دوو کرا پێنجسەد هەزار دینار بابزانین ئەوان لە شەقام چۆن کەسیان خەڵات کردووە و بە خاوەنی سەد هەزار ئێستا لە ڕێگەی ئێف ئای بی سەد هەزارەکەی بۆ نێرین سەد هەزار پنج هەزاری بۆ دەرچوو سێسەد هەزار دینار پارەیەکی گەلێکی باش لە نەو سا ئێف ئای بی تایم شەممە دووشەممە چوارشەممە کاتژمێر حەوت لەسەر شاشەی کورد ماکس